ئیپسۆدی چوارەم The Voyage گەشتی دەریایی The Voyage begins گەشتە دەریایەکە دەست پێکات. جێمەڵێ All night we were very busy getting the ship ready to sail. بە درێژایی شەو ئێمە سەرقاڵ بووین بە ئامادەکردنی کەشتیەکە. The sun was just coming up when everyone moved to their places. هەر خۆر دەرکەوت و ئێمە هەمومان چوونە شوێنەکانی خۆمانەوە. Ready to leave the docks ئامادە بووین بۆ جێهێشتنی بەندەرەکە. لەپڕ کەسێک هاواری کرد بۆ جۆن سیلڤەر وتی Sing us a song گۆرانێکمان بۆ بڵێن. دەریاوانێکیش هاواری کردی وتی Long John Silver, the old one, گۆرانی کۆنەکە بڵێ. And Long John Silver, who was standing nearby, started to sing the song that I knew very well. جێمەجاڵێ Long John Silver کە لە نزیکانە وەستا بوو دەستی کرد بە گۆرانی وتن ئە گۆرانێکە من زۆر باش دەمزانی. 15 men on the dead man's chest. پاشان جێمەڵێ and then the whole crew sang تەواوی دەریاوانەکان لە دوای Long John Silver دایان گوتەوە Yo ho ho and a bottle of rum. And at the last word, the sailors pushed the capstan bars hard. وجمله لا قال وتني كوت تاوشي گۆرانێکە دەریاوانەکان دەستاری کەشتەکان پالیان پێوەنە و خولاندیانەوە. 1 2 3 yo! پاشان جمله it was an exciting moment and the song carried me back to the Admiral Benbow in a second and I seemed to hear the old captain singing too. ئەڵێ ساتێکی زۆر خۆش بووم گۆرانی وتنە گۆرانەکەم نیگەڕاندەوە بۆ میوانخانەی ئادمیرال بێنبۆ و هەمیش لای کاپتن هەر کاتێک گوێم لە گۆرانەکە ئەگەر وامەزانی کاپتنیش گۆرانەکە ئەڵێتەوە واتە ئەم گۆرانیە جیمی گەڕاندەوە بۆ میوانخانەکە و بۆ لای کاپتن بیڵیش. But soon the anchor was up and hanging at the bow. بەڵام هەر بە زووی چارگەکانیان بەرز کردەوە. The sail started to fill with wind and before I could lie down for an hour's sleep the Hispaniola had begun her voyage to the island of treasure. جێمەڵێ هەر لەگەڵ بەرزبوونەوەی چارگەکان پڕبوون لە هەوا بەرەوەی بتوانم کەمێ پاڵکەم و بخەوم ڕاستەخۆ کەشتی ئیسپانیۆلا لەگەڵ بەرزبوونەوەی چارگەکان و پڕبوونیان لە هەوا دەستی کرد بە گەشتەکەی بەرەو دوورگەی گەنجینەوە تا کەشتەکە دەستی کرد بە ڕۆیشتن. دوایەمە جیم دێ وەسپی چەند شتێکمان بۆ کات و ئەڵێت I'm not going to tell you every detail of the voyage. من ناچم هەموو شتێکتان بە وردی بۆ باسکەم دەربارەی گەشتەکە. The ship proved to be a good ship. کەشتەکە دەکەوتکەوە کەشتێکی زۆر باشە. The crew were experienced sailors and the captain certainly knew what he was doing. پێچ دەریاوانەکان بزانکەوە چ کارێک دەکەن و هەروەها دەریاوانی بازموو دیار بوون and also و هەروەها کاپتنیش پێچوو لە ئەشەکەی خۆی بزانێ ئەزانێت چی ئەکات و چی ناکات. But by the time we arrived at Treasure Island بەڵام تا و کاتێک گەیشتین بە دوورگەی گەنجینە 2 or 3 things had happened which I should tell you about. 2 تا 3 شت ڕوویدا کەوا من پێویستەکە بۆتانی باسکەم و پێتان بڵێم چی ڕوویدا. First, Mr. Arrow was worse than the captain had feared. پێش هەموو شتێک Mr. Arrow زۆر لەوە خراپتر بوو کەوا کاپتن سمۆڵەت لێ ترسە. He had no control over the crew and people did what they liked. ئەو هیچ کۆنتڕۆڵ و دەسەڵاتێکی نەماوە بەسەر دەریاوانەکان. دەریاوانەکان ئەوان دەکردکەوە خۆیان حەزیان لێبوو. گۆڕاڵی Mr. Arrow نەدەکرد. Then after a day or two at sea, he began to act like a man who was drunk. دوای ڕۆژێک یان دوو ڕۆژ بوو. Mr. Arrow وا ڕەفتارا کرد وەکو بڵێی پیاوێکی سەرخۆشە لەسەر ئەم کەشتیە. Again and again he was sent below deck because he could not work properly. دووبارە ئەو دەنەردرایە بەشی خوارەوەی کەشتەکە لە بەرەوەی نەیەتوانی بە باشی کارەکانی بکات. But no one knew where he could be getting the drink. بەڵام کەس نەیەزانی لەکوێ ئەم خواردنەوانە دەهێنێ واتە ئەو خواردنەوەی کەوا پێی ئەڵێن شەراب و سەرخۆشی ئەکات. No one was very surprised or sad. Therefore, when one dark stormy night he disappeared and was not seen again. هیچ کەسێک تووشی سوپرایز و شۆک نەبوو هەروە کەسیش خەمبار نەبوو بۆی تا لە شەوێکی زەریاناوی تاریکدا Mr. Arrow دیار نەما و هەروە هەرگیز نەبینرایەوە. کاپتن سمۆڵەت گوتی He must have fallen over the side of the ship. دەشێت کەوتبێتە لایەکی کەشتێکە و بەربوو بێتەوە ناو دەریا. اینجا جیم دێت وەسفی Long John Silverمان بۆ کات و ئەڵێت During the voyage I got to know Long John Silver and see him at work. لە مای گەشتەکەدا
توانیم لانگ جۆن سیلڤەر بناسم و بیبیم لەسەر کاردەوەتە لە کاتی کارکردندا ئەوم بینی. Although he only had one leg, he moved about on board with amazing ease. هەرچەندە ئەو یەک قاتی هەبوو بەڵام زۆر بە ئاسانی ڕێیەکە لەسەر کەشتێکە. The crew did what he told them to do and seemed to like him. دەریێوانەکان ئەوان دەکردکەوە لانگ جۆن سیلڤەر پێوتن و وا پێچوو دەریێوانەکان کەیفیان بە لانگ جۆن سیلڤەر بووەتە لانگ جۆن سیلڤەر پێچەوانەی مسە ئارۆ بوو. He was friendly to everyone and was always glad to see me in the galley, which he kept very clean. لانگ جۆن سیلڤەر لەگەڵ هەموو لایەک ڕەفیقانە مامەڵەیە کرد و هەروەها هەمیشەش دڵخۆش و بەختەوەر دەرەکەوت بە بینینی من لە چێشخانەکەی. which he kept very clean کەوا چێشخانەکەی هەمیشە بە پاکی ڕاگرت. وەچی مەڵێ ئەو هەمیشە بانگی ئەکرم و ئەیوت Come and have a chat with John. وەرە و دوو قسە لەگەڵ لانگ جۆن سیلڤەردا بکە. وەچی مەڵە کاتێک ئەچووم ئەو هەمیشە ئەیوت Here's Captain Flint. ئەمەش Captain Flintە. کە ئەو قسەیەکە ڕاستەخۆ ئاماژەی بۆ تووتێکی خۆی دەکردکەوە named after the famous parrot. تووتێکەی ناوی لێ نابوو کاپتن فلینت، کاپتن فلینتیش هەڵگری ناوی ئەو چەتە مەترسیدارە بوو کەەوە ناوی کاپتن فلینت بوو. و هەروواجی مەڵێ he pointed to the parrot he kept in a cage in the corner of the galley. ئەو هەمیشە بەدەستەکانی ئاماژەی بۆ سوچێکی جێژخانەکەی کردکەوە لە بیا تووتێکەی لەناو قەفەسێکدا هەڵگرت بوو. وەجی مەڵێ the parrot used to say again and again. و تووتێکە هەمیشە دووبارە دەکرد و دووبارە دەکردەوە ئەیوت pieces of 8 pieces of 8 pieces of 8 جۆرە دراوێکی ئیسپانی کۆنە. until John threw a cloth over the cage. ئەڵە هەمیشەوەی دووبارە کردو تا لانگ جۆن سیلڤەر پارچە قماشێکی بەسەر قەفەسەکەی دادا و ئەوستا لە وتنی ئەم pieces of 8 جێمەڵێ لانگ جۆن سیلڤەر بۆی ڕوونکردمەوەکەوە بۆچی ئەم تووتی هەمیشە قسەی دووبارە کاتەوە گوتی It has been everywhere, that old parrot, it says, pieces of 8, because it was there when the sheep were pulled up from the seabed with 350,000 of those coins on board. ئەم تووتێ لەیە بوو کاتێک ئەو کەشتیانە لەژێر ئاودا دەهێنە و بەرزیان دەکردەوە کە کەشتیەکان 350,000 درهەمی زەریان تێدا بووە. Section 2 What I heard in the apple barrel. ئەوەی من بیستم لە ناو بەرمیلە سێوەکەتە. جێمەڵێ Before we arrived at Treasure Island, something happened that dramatically changed what I thought of Long John Silver. پێش ئەوەی ئێمە بگەینە دوورگەی گەنجینە شتێک ڕوویدا کە بیرکردنەوەی منی لەسەر Long John Silver گۆڕی. On the deck of the ship was a barrel of apples. لەسەر کەشتێکە بەرمیلە سێوێک هەبوو. One evening when I had finished work, I went up on deck to get an apple. ئێوارەیەک دوای ئەوەی کارەکەی خۆم تەواو کرد چوومە سەر کەشتێکە تاکو سێوێک بۆ خۆم بهێنم. I climbed into the barrel and found that there were hardly any apples left. سرم شۆڕ کردە ناو بەرمیلەکە بینیم بەرمیلەکە سێوی زۆر کەمی تیا ماوە. But, sitting down there in the dark, with the gentle movement of the ship, I must have fallen asleep. بەڵام لەوێ لە تاریکیدا مامەوە و هەمیش کەشتەکە زۆر لەسەرخۆ و چەپۆلەکان زۆر نەرمونیان بوون هەر لەبەرە خۆم لێکەوت واتە هۆکاری خەو لێکەوتنی جیم dark تاریکی و هەروەها gentle movement of the ship. Suddenly I woke up as someone sat down heavily against the barrel. لەپڕ خەبەرم بەوە هەرکە کەسێک بە قورسی پاڵێکی بە بەرمیلە سێوەکەنە. Then the man began to speak. It was Silver's voice. Frightened and I sat and listened. دواتر پیاوەکە دەستی کرد بە قسەکردن. زانیم کەەوە ئەوە دەنگی سیلڤەرە لانگ جۆن سیلڤەر. جیمەڵێ بڕگارمدا هەر لەوێدا بمێنمەوە و دەستم کرد بە گوێگرتن لە قسەکانی تەبعاً بە ترسەوە تا جیم ترساوە. ئێستا جیم قسەکانی سیلڤەرمان بۆ گێڕێتەوە بزانین سیلڤەر چیاڵێ. No, Flint was the captain, not I. I looked after the supplies. نەخێر فلینت کاپتن بوو من کاپتن نەبووم من تەنها چاودێری کەلوپەل و ئاچوغام دەکرد. I lost my leg at the same time that Pew lost his eyes. منەوە قاچەم لێدەستدا لە هەمان کاتدا ئەو کاتێکەوە پیش چاوەکانی خۆی لێدەستدا.
واتە ئەو ڕۆژە و ئەو خولەکەی کەوا پی و چاوەکانی لەدەستدا و کوێر بوو هەر ئەو دەقەیەش لۆنگ جۆن سیلڤەر قاچێکی لەدەستدا. سیلڤەر بەردەوام و ئەڵێت But later on, I saw Flint's ship so heavy with gold I thought that would be sink. بەڵام دواتر کەشتەکەی فلینتم بینی زۆر قورس بوو بە جۆرێکەوە پڕپڕ بوو لە زێر وام هەستکرم کەشتیە لە بەر قورسیانی لە زێر نقمی دەریا بێت. پاشان جیمەڵێ دەنگێکی تر هات کەوا دەنگی دیک بوو. دیک کێ بوو؟ The youngest man on board منداڵترین یاخود گەنجترین دەریاوانی سەر کەشتێکە دیکە. دیگەڵێ Oh, he was the best of them all, was Flint. بەڵێ باشترینتان فلینت بوو، بەڵێ فلینت. سلڤەر بەردەوام بە و ئەڵێت Well, I got 2,000 from Flint. من 2,000 لە فلینت دەستکەوت. That's not bad for a simple sailor. ئەمە خراپ نییە بۆ دەریاوانێکی سادەی وەکو من. I put it all safe in the bank. It's all about saving. من هەر 2,000 پارەکەم لە بانک داناوە. ئەمە گشتی پاشەکەوتی پێڵێن. But where are Flint's men now? بەڵام ئەی پیاوەکانی تری فلینت لەکوێن؟ Most of them are on board this ship and they are glad to earn a bit of money. هەر خۆی سلڤەر جواب ئەداتەوە ئەڵێ زۆرینیان لەسەر ئەم کەشتێن و زۆر دڵخۆش دەبن تا بڕێکی زۆر کەم پاران دەستکەوێت. You see, I save my money. Those other gentlemen of fortune spend it on rum and a good time. ئەبینی دیک من پارەکانی خۆم پاشەکەوت کرد بەڵام پیاوەکانی تر چەتەکانمە بەستم سەرفیان کرد لە خواردنەوەی شەڕاب و کڕینی و هەمیش بەسەربرنی کاتی خۆش بە حەز و ئارەزوەکانی خۆیان هیچی تر نا. Then they have to go to sea again when they have nothing left but their shirts. ئەمە دووبارە بێ بچنەوە ناو دەریا بۆ پەیداکردنی پارە. چ کاتێکەچن ئەو کاتێکەوە فلسیان پێنامێنێت و تەنها جلەکانی بەریان نەبێت. But I am 50 now and when I find this voyage I will be able to live somewhere for the rest of my life. ئێستا حالیان من دیک دەمەنە 50 ساڵە کاتێک ئەم گەشتشم تەواو کرد ئەڕۆم لە شوێنێک ئەژیم کەوە شوێنێکی سەلامەت بێ لە هەمان کاتدا تەواوی جوانم لەو شوێنە بەسەر ئەبم. دیک گوتی But you can't go back to Bristol after this. بەڵام دوێ ئەو شتانە تۆ ناتوانانی بگەڕێیتەوە بریستۆل وایە؟ Right, and my wife is getting all my money now. She's selling the spyglass inn and she will meet me somewhere away from Bristol when I'm finished. بەڵە ڕاستەکەی دیک. ئێستا حالیان ژنەکەم هەموو پارەکان میلایە و هەروە ئەو بەتەمایە میوانخانەی سپایگلاس بفرۆشێت و هەروەها دوای فرۆشتنی میوانخانەکە لە شوێنێک دوور لە بریستۆڵ ئەمێکتر ئەبینینەوە. ئەمانە گشتی دوای ئەوەی کەوا من لە دۆزینەوەی گەنجینەکە تەواو بووم. پاشان دیک گوتی I like my job much better now I've talked with you. دوای ئەوەی قسەم لەگەڵ تۆ کە سلڤەر بەڕاستی زیاتر حەز بە پیشەکەی خۆم دەکەم زیاتر چەتەی و دەریاوانیم خۆش دەبێت. سلڤەریش لە وەڵامی دیکدا گوتی You are a brave boy and clever too. تۆ کوڕێکی ئازا و زیرەکیت and I've never seen a better gentleman of fortune. و من لە ژیانمدا چەتەیەکی وەک تۆ باشم نەبینیوە. پاشان جیمەڵێ By this time I had begun to understand that when Silver said gentleman of fortune he meant Paris. جمڵە لەو کاتێدا بۆم دەرکەوت کاتێک لەو گفتگۆدا سلڤەر وشەی gentleman of fortune بەکاردێنە بۆم دەرکەوتکەوە ئەو مەبەستی لە چەتەکانە. And I knew that he had just corrupted one of the honest men on the ship و هەروە بۆم دەرکەوتکەوە ئەو یەکێ لە پیاوە دڵسۆزەکانی سەر کەشتەکەی گەندەڵ کردووە یاخی کردووە کەویش مەبەستی لە دیکە. پاشان جیمەڵێ A few minutes later, Silver called another man over to the barrel. دوای چەند خولەکێک سلڤەر بانگی پیاوێکی کرد تا بێتە لای بەرمیلەکە و سلڤەر گوتی Dig is with us. دیگ لەگەڵ خۆمانە. جمەڵە ئەو پیاوی کەوا هات بۆ لای بەرمیلەکە و سلڤەر بانگی کرد ئەوە ئیزرایل هەنس بوو لێخوڕی کەشتێکە بوو هەر بۆیە ئەو گوتی Oh, I knew he would be. بەڵە دەمزانی کەوە ئەو لەگەڵ ئێمە ئەبێ. But when are we going to do something? I want their food and drink. بەڵام ئێمە کەی شتێک ئەکەین من خواردنەوەکان و خواردنی ئەوانم دەوێت. ئەمە کێم قسەیەکە ئیزرایل هەنس. لەو دەمەدا سلڤەر وەڵامی ئیزرایل هەنس ئەداتەوە ئەڵێت Now, Captain Smollett is an excellent sailor and the doctor and the squire have the map's summer secret.
which means I don't know where it is, do I? So I say we wait until they have found the treasure and they have helped us to get it on board. ئێستا ئیزرائیل هەنس گوێ بگرە. کاپتن سمۆڵەت دەریاوانێکی نایەبە لە هەمان کاتدا دکتۆر سکواریش نەخشەکەیان لە شوێنێکی نهێنان داناوە کەوا ئەمەش بەواتای ئەوە دێ من نازانم لەکوێیە. هەر بۆیە پێشنیاری من ئەوەیە ئەڵێم ئێمە پێش دەکات چاوەڕێ بکەین تا ئەو کاتێ هەمومان بێکەوە گەنجینەکە دۆزینەوە و هەر کاتێکش دۆزیمانەوە ئەوان هاوکاریان کردین لە گواستنەوەی گەنجینەکە بۆ سەر کەشتێکە ئەو کاتە دەست دەکەین بە یاخیبوون و هەڵگەڕانەوەمان. جیمەڵە ئیزرائیل هەنس بە تووڕێیەوە هاواری کردی گوتی But we are all sailors on board this ship. We don't need Smollett and the others. ئێمە هەمومان دەریاوان لەسەر ئەم کەشتە تێگەیشتی سیلڤەر؟ ئێمە هیچ پێویستمان بە سمۆڵەت و دەریاوانەکانی تریش نییە تێگەیشتی؟ جیمەڵێ سیلڤەرش دەفع بوو ئەوش بە تووڕێی وەڵامیدایە گوتی We can sail the ship, but who would know which direction to go? Listen, I know the type of man you are. You are never happy until you are drunk. And then you make mistakes. But I know how to do this. And believe me, if you do it too quickly, then we will hang. گوێ بگرە ئەزانم ئێمە ئەتوانین ئەم کەشتەی لێ بخڕین بەڵام کێمان ئەزانە بۆ کەم ئاراستەی بڕۆین من ئەزانم تۆ زۆرە پیاوێکی تو هەرگیز دڵخۆش نابیت تا ئەو کاتی سەرخۆشی و کاتێکی سەرخۆشی هەڵاکەی ئیزرائیل هەنس لێم گەڕێ خۆم ئەزانم چۆن ئەو کارە بکەم بڕوان پێ بکە ئەگەر ئێمە ئەم کارە بە خێرایی بکەین وەکو ئەوەی تۆی دەیڵێیت هەر هەمومان دەمرین لە سێدارا درێین جیمەڵێ دیک ویستی وریایان کاتەوە و هێمنیان بکاتەوە گوتی All right, باشە, but when we do get them, what will we do to them? باشە, بەڵام ئێمە کەی هێرش بکەین سەر ئەوان کاتێک هێرشمەکردنە سەریان چیان لێ بکەین؟ سیلڤەر وەڵامی دایەوە گوتی We can leave them on the island or we can kill them. That's what Flint and Billy Bones would have done. ئێمە توانین دوای ئەمە لەسەر دوورگەکە بەجێیان بهێڵین تاوت ئەوەی لە برسا بمبرێنەوە تا توانین ڕاستەخۆ بیان کوژین ئەمە هەر ئەو شتە بووکەوە کاپتن فلینت و بیلی بۆنز ئەنجامیان ئەدا بەڵام I say we ought to kill them. We will wait and then we will do it. بەڵام بەڕای من بابیان کوژین باجارە چاوەڕێ بکەین و پاشانش کارەکە ئەنجام بدەین. Now let's have some rum. ئێستاش بە هەندێک بخۆینەوە. پاشان جیمەڵێ لۆنگ جۆن سیلڤەر بە دیکی گوت Dick, I will let you get it. Here's the key. Fill up a cup and bring it up. Dick, مڕێت پێدەم بڕۆی هەندێک مەی بهێنی. ئەمە کلیلەکەیە؟ ها ئەم کوپە پڕکە و بهێنە سەرەوە بۆم. دوای ئەم داواکردنەی سیلڤەر جیمەڵێ I realized that this must have been how Mr. Arrow had got the drink that killed him. هەڵ بۆم دەرکەوت ئەمە چۆن بووە کەوا Mr. Arrow شەرابی دەستکات و لەسەر ئەم کەشتیە و هەروە دواتیش ئەم شەرابە ئەوی کوشت واتە جیم پێی وابوو لەسەر ئەم کەشتە شەرابی لێ نییە بەڵام ئێستا بۆی دەرکەوت بەڵێ لێتی و Mr. Arrowیش بە هەمان جۆری لۆنگ جۆن سیلڤەر شەراب و مەی دەستکەوتووە. پاشان جیمەڵێت While Dick was gone, I heard Israel Hands speaking quietly to Silver. I heard him say کاتێک دیک ڕۆیشت تامەی بهێنێ گوێبیستی ئیزرائیل هەنس بووم زۆر بەهێمنی و بەهێواشی قسەیەکە سیلڤەر دەکرد و پێی گوت Not another man of them will join us. هیچ پیاوێکی سر نابێت جوێنی گروپەکە ئێمە بکە تێگەیشتی سیلڤەر دیک کۆتا کەسە تەواو. So I thought there must still be honest men on board. هەر بۆیە بیرم کردەوە بە پێی قسەکە ئیزرائیل هەنس بێ هێشتا پیاوی ڕازگۆ لەسەر کەشتێکە ماون و نەچووناتە پاڵ یاخیبۆکان. پاشان جیمەڵێ moments later the moon started to shine down on me in the barrel and almost at the same time a voice shouted land. ئەڵێ دوای چەند ساتێک ڕووناکی مانگ لە منیدا لە ناو بەرمیلەکەی مندا و پاشانیش لە هەمان کاتدا دەنگێک هات و هاواری کردووتی وشکانی. Section 3 I shared the bad news. بەشی سێهەم هەواڵە ناخۆشەکە بڵاوەکەمەوە. جیمەڵێ دوای ئەوەی هەمووان گوێبیستی هاواری وشکانی بوون men came running onto the deck and I jumped quickly out of the barrel without being seen and joined them at the bow. پیاوەکان دەستیان کرد بە ڕاکردن لەسەر کەشتێکە و منیش بە خێرایی لەناو بەربنەسەوەکەدا بازمدایە دەرەوە بەبێ ئەوەی بمدرێم و چوومە لە ئەوانی تر لە بەشی پێشەوەی کەشتێکە. جیمەڵێ بینیم to the southwest were 3 hills of Treasure Island. بینیم لە بەشی باشی ڕۆژاوای دوورگەکە سێگرت هەبوون و لە هەمان کاتدا سیلڤەر قسەی کرد و گوتی I had stopped in a bay here
years before to get supplies and water. Smollett, من چەند ساڵێک لەمەوبەر لێ لە کەنداوێک وەستاوم تاوەکو هەندێک ئاسوقە و کەلوپەل و ئەو پەیدا بکەم. جیمیژەڵە کاپتن سمۆڵەت لە وەڵام ماوتی Silver, look at this map and show me the place. سەیری ئەم نەخشەیە بکە و ئەو شوێنە نیشان دەکەوێتەوە باسی یەکەی. جیمەڵێ Long John's eyes burned in his head as he took the map. However, the map was not the map we had found in Billabong's chest. هەرگە سیلڤەر نەخشەکەی وەرگرت چاوی چۆ پشتە سەری و زانیم کەوە ئەمە هەمان ئەو نەخشەی نییەکەوە بلا سندۆخی کاپتن بیلیبۆنزە دۆزیمانەوە. It was a new copy, complete in every detail apart from the red crosses and the written notes. بەشێوە هەمان نەخشە بوو تەنها چەند شتێکی نەقوستان بوو. یەکەی لەمانە خاچە سوورەکان و خاڵی دووهەمیش ئەو تێبینیانێکەوە لە سەر نووسرا بوون. بەڵام Silver must have been disappointed, but he managed to hide it well. جمەڵێ سیلڤەر پێچ زۆر بەهیوا بوو بێ لەم نەخشەیە بەڵام ئەو بێهیوابوونی لە دەموچەی خۆدا شاردە و نەهێش کەس پێی بزانێت چونکە سیلڤەر خۆشی زانیکەوە ئەم نەخشەیە نەخشەیەکی ساختەی و ڕاستەکە نییە. A few moments later, when I was close enough to Dr. Livesey, I quietly told him that I urgently needed to speak to him and the squire and the captain in the cabin. دوای چەند ساتێک کاتێک من لە دکتۆر لیڤیسی نزیک بووم بە بێدەنگی و هێمنیەوە پێم وتکەوە بە پەلە پێویستەکە قسە لەگەڵ تۆ و سکوار و کاپتندا بکەم لە کابینەکەدا. لەوێدا I explained everything I had heard. All three of them thanked me for my luck and for being brave. کە چوینەویە هەموو شتێکم بۆ ڕوونکردنەوە هەرسێکیان سپاسیان کردم کەوە بەڕاستی من بەختم هەبوو هەمیش ئازا و بەجێرێک بوومە. سکوار گوتی Captain Smollett, you were right and I was wrong. تۆ ڕاستت کرد و من هەڵم. I now realize that I made a terrible mistake and I am stupid. ئێستا هەست بۆ ئەەکەم درک بۆ ئەەکەم کە من هەڵێکی زۆر گەورەم کردووە و هەروە منیش زۆر گەمژەم. And I put myself under your orders. لەمەوجا من لەژێر فەرمانەکانی تۆدا کار دەکەم. خوێندکاری ئاسیس کاتێک سکوار ئەڵێ دام بە هەڵەکانی خۆمە ئەنێمە هەڵانیکەوە ئەنجامدا و مەبەستی لاچەند هەڵەیەک یەکە لەوانە ئەو بوو کاتێک دکتۆر وتی بە هیچ کەسێک مەڵێ دەربارەی ئەم گەنجینەیە لە بریستۆ بەڵام سکوار بە قسەی نەکرد و نهێنیەکەی بڵاو کردەوە و خاڵی دووهەم کاتێک کاپتن سمۆڵێت دەریاوانەکانی بینی وتی من ئەو دەریاوانانم بەدڵ نینە چونکە خۆم هەڵم نەبژاردوون لەو کاتە سکوار لی تووڕە بوو بەڵام ئێستا سکوار ئەڵێ کاپتن تۆ ڕاستەتا کرد و ئەبوو خۆت ئەم دەریاوانت هەڵبژار بانایە ئێستا حالیان ئەیبینی دەریاوانەکان یاخی بوونە. جیمەڵێ کاپتن سمۆڵێت دەستی کرد بە قسە و گوتی First, we must go on, because we can't turn back. If I told them to turn back, they would attack us immediately. سەرەتا ئەبێ ئێمە بەردەوام بین لەم گەشتە لەبەرەوەی ئەگەر پێیان بڵێم بگەڕنەوە با بگەڕێنەوە بریستۆڵ ئەوە ئەوان دەم و دەست یەکسەر هێرشمان دەکەنە سەر. Second, وە خاڵی دووهەمیش, we have time at least before we find the treasure. هێشتا کاتمان ماوە پێشەوەی گەنجینەکە بدۆزینەوە. Thirdly, وە سێهەمدانە, there are honest men now, sir. There will be a fight sooner or later, and so I think we should attack them when they least expect it. وەسێهەمدانە هێشتا پیاوی ڕاستگۆرەسەکە شتێکە ماون. وەزوو بەیان درەنگ شەڕ هەڕوو ئەدا. And so I think we should attack them when they least expect it. و من پێم وایە وا باشترە ئێمە هێرش بکەینە سەر چەتەکان ئەو کاتێکەوە ئەوان پێیان زانی ئێمە بەنهێنی ئەوانمان زانیوە. و هەروەها Squire, can we be sure that the men you brought with you from home are honest, Mr. Trelawney? Squire, پرسیارێکم لێت هەیە. ئەکرێ دڵنیابینەوە لەوەی ئەو پیاوانەی تۆ لە ماڵەوە هێناوتن لەگەڵ خۆت ئایا ئەم پیاوانە ڕاستگۆنە؟ Yes, Captain, as honest as myself. بەڵە Captain, ئەوان وەکو خۆم ڕاستگۆنە. خەمی ئەوانت نەبێ. So, that's 3 men. دێ ئەوانە 3 کەسن. تۆم و جۆیس و هەنتەر. And we make 7. بە ئەوانەوە ئەبینە 7 کەس. Now, which of the other men do you think are honest? پێتان وایە چیتر ڕاستگۆ بێت؟ خوێندکاری ئاسیس کۆی گشتی کەسە ڕاستگۆکان 7 کەسە سێ پیاوەکی سکوار تۆم هەنتە لەگەڵ جۆیس لەگەڵ خۆشیان 4 کەسن جیم سکوار دۆکتەر لەگەڵ کاپتن ئەکا بە 7 کەس. ئێستا کاپتن پرسیاری کەسی ترەکە ئەخۆ ئەم ژمارە 7 زیاتەکە یاخود بە خۆی ئەمێنێتەوە. جیمەڵێ دکتۆر قسێک ئەکات و ئەڵێت
probably the man that Trelawney found before he met Silver. دەشێت ئەو پیاوانێکەوە سکوار خۆی بە کرێگرت بوون بەر لەوەی سلڤەر بناسێت ئەوان هەر ڕاستگۆ بن چونکە ئەوانە پیاوی سلڤەر نەبوون بەڵکو سکوار خۆی هەڵبژار بوون. سکوار لە وەڵامدا ئەڵێت But perhaps not. Israel Hans was one of mine, but he's with Silver. نا وانێ دکتۆر ئێستا بۆ منە Israel Hans یەکێک بوو لە پیاوەکانی من خۆم دۆزیمەوە نەک سلڤەر بەڵام ئێستا حالیان ئەو لەگەڵ سلڤەردا یاخی بووە. Well, we must keep quiet and watch them all. We shouldn't do anything until we know our men. باشە ئێمە بێ بێدەنگ بین هێ من بینەوە و هەروە چاودێری هەر هەمویان بکەین و نابێ هیچ شتێ بکەین تا ئەو دەقەی ئەزانین کام پیاوە ڕاستگۆی و کامەش یاخیە. دکتۆر لڤیسی گوتی Jim is here. He can help us more than anyone because the men like him and he's good at nothing things. ئەو جیم لێرەیە هاوڕێیان جیمە توانە زیاتر لە هەر کەسێکی تر هاوکارمان بێت لەبەر دوو هۆکار خاڵی یەکەم لەبەرەوەی تەواوی دەریاوانەکان بە چەتەکانەوە بە پیاوە ڕاستگۆکانەوە جیمیان خۆش دەبێت و هەروە جیم لە تێبینیکردنی شتەکانە وردە کەسێکی زۆر باشە. جیمەڵێ I began to feel very worried since I didn't feel that I could help very much. من هەستم بە نیگەرانیە کرد چونکە پێم وابوو ناتوانم چیتر هاوکاری هاوڕەکانم بکەم. In the end it was because of me that we were saved. لە کۆتاییدا بەهۆی منەوە بوو هاوڕەکان ڕزگاریان بوو. However لە هەمان کاتدا at that moment our situation looked very bad. لە هەمان کاتدا باردۆخی ئێستامان زۆر خراپتیار بوو. There were only 7 out of the 26 on board who we knew were honest. هەڵمن ئەوەندە خراپ بوو بە جۆرێک لە کۆی 26 کەس لەسەر کەشتێکە تەنها 7 دانە ڕاستگۆ بوون. And of these 7 one was only a boy. لەو 7 کەسەش دانێکیان تەنها منداڵێک بوو مەبەستی لە خۆیەتی. خوێندکاری ئازیز ئاگادار بە ئەوان 27 کەس بوون لە ڕێگا بەهۆی دیارنەمانی مساڕە و بووم بە 26 لەو 26 تەنها 7 دانێت تاوەکو ئەم خولەکە ڕاستگۆی ئەوانی تر بەشێکیان جێگای گومان و بەشێکی تر جێگلای بۆتەوەکەوە چەتێ و سەر بەیاخی بۆکانە.